چاویشم فەرموو ئەوە چاوم ئاوە چاوی چەپام هەلە مێشکە هێنا دەرێ ئەوەشم ڕۆی بەس هاتووە سوپاس بۆ خوای گەورە بەڕاستی بۆ دوعای ئەم ساڵح خەڵکەش. محەمەد ئەمین کارمەندی دەزگای مینە و یەکێکە لە بەرکەوتوانی مین و کەمئەندامبووان. ئەوە ئیشی حکومەتیە ها ئەوە مەلێ هاتیە ئەی منی ئیهمال کردیمە هەر ئەسلەن ئاوڕی لێ نەدایبۆوە. ساڵح لە کاتی کارکردن و گواستنەوەی مینەکان بۆ لەناوبردن مینی پیاتەقیوەتەوە و چاوی چەپی لەدەستداوە و ئێستاش چەندین ساچمەی لە قاچەکانیدا ماوەتەوە. وەک خۆی دەڵێ بەهۆی خراپی باری داراییەوە نەیتوانیوە نەشتەرگەری بکات و ساچمەکان دەربهێنێت، حکومەتیش هاوکاری نییە. وەکو پێویست هیچیان بۆ نەکردیمە. ساڵی 2008، 3/1 2008 لە سەرە ساڵا بوو داوامان بە حیساب نەبوو، بەڵام کە هاتین بۆ کاری پێویست وەکو کاری مرۆڤانە داوایان لێکردین کە کار بکەین، کە کاریشمان کرد هاتینە ئیشەکە، من دوو سێ ڕۆژ ئیجازە بووم، گولەی نەتەقاویان هێنابۆوە وەکو timer WP white فسفۆر، هەم فسفۆر بوو هەم timer بوو، سوتێنەر بوو، ئەوانە بەس لە مەنتیقەی سلێمانی ماوەت و لەگەڵ قەلعەی دێلزیان هەبوو هێنابیانەوە کاری خۆی ژەنجی بوو نەتەقیەوە بە لەگەڵ هاوڕێکانم لە مەخزەن دانەمەش هەموو جار دەچین لە چاڵی تەقینەوە 1000 گولە ئەبین ئەتەقینینەوە 500 600 دەبین ئەوە شوێنانەمە لە مەخزەن دایان نابوو شیشێکی ناقانونی لە مەخزەن دابنێی هەتاکو منیش بەرنەکەوتم عەقڵێکیان وەرنەگرت لەمەی بێ قانونی بوو ئیشەکان بەڵام کە بەرکەوتم چاوێکم چاوی چەپم لە مێشکا هێنا دەرێ بۆ هۆی ئەوەی تەقینەوە کە چاکم لە WP بات فسڵ و تەقیەوە لە کاتی گواستنەوە ئەوە کە بچین بچین لە چاڵی تەقینەوە بتەقینینەوە بەڵام پێرا نەگەشت خوای گەورە ئەوەی هێنا و بەڵام وەکو پێویست بڵێن چ بلۆکە هیچم بۆ نەکراوە نا کەم ئەندامی وەکو کەم ئەندامی سەنگەر وەکو ئەم شتانم هیچم بۆ نەکراوە ڕەچاویچیان نەکریا خوێندنەوەی بۆ کرا لە پەرلەمانە چەند ساڵە وەکو گەمە پێکردن گەمەیەکمان پێکەن. پاشماوە سەربازییەکانی شەڕی هەشت ساڵەی عێراق ئێران تا ئێستاش بۆ سەر گیانی هاوڵاتیان مایەی مەترسین. لە ساڵی رابردووش هەشت هاوڵاتی لە سنووری پارێزگای هەولێر بەر مین و تەقەمەنی کەوتوون کە یەکێکیان گیانی لەدەستداوە و حەوتیشیان بریندار بوون. گەر بێتو باسی ساڵی ڕابردوو بکەین 2022 لە سنووری بەڕێوەبەرایەتی گشتی کاروباری مین هەولێر کە دەکاتە سنووری پارێزگای هەولێر هەشت هاوڵاتی بوونە قوربانی لە نێویاندا هاوڵاتیەک بەداخەوە زۆر بەداخەوە لای ئێمە گیانی لەدەستدا و حەفت هاوڵاتی تریش بریندار بوونە. تیمەکانی بەڕێوەبەرایەتی وشیارکردنەوە لە بەڕێوەبەرایەتی گشتی کاروباری مینی هەولێر بە بەردەوامی لە لادێیەکان لە قوتابخانە و بە سوپاسەوە لە ڕێگەی مامۆستایانی ئاینی لە مەراسیمی ڕۆژی هەینی خەڵکیان بە شێوەیەکی باش وشیار کردەوە، بەڵام ئەوەی جێی داخە خەڵکانێک بێ گوێدانە مەترسی و سەرکێشی بە ژیانی خۆیان دەکەن لە ئەنجامدا دەبنە قوربانی کە لای ئێمە نیگەرانیەکی زۆرە. لە ماوەی 32 ساڵی رابردوو 3780 کەس لە سنووری پارێزگای هەولێر مین و تەقەمەنیان پیادا تەقیوەتەوە. زۆرترین ناوچەی پیسبووش بە مین و تەقەمەنی لەسەر ئاستی هەولێر، ناوچەی باڵەکایەتی و برادۆستە کە ساڵانە هاوڵاتیان لەم ناوچانە دەبنە قوربانی. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.